خێرانی کوللا بە شوێن خێرانی لافاودا و زیاتربوونی مصیبەتەکانی خەڵکی ئێران. لە بارودۆخێکدا کە هێشتا گەلێک شارواوایی لە باشووری ئێران بەهۆی لافاوە لەژێر ئاودان و خەڵکی بێخانەولانەی ئەو ناوچانە بەرەوڕووی کێشە و گرفتەکانی ئەم بەڵام ماڵ و ئێران کرەبوونەتەوە، ئێستا ئافەتی کولەشیان بۆ زیاد بووە. لەم ڕۆژانەی دواییدا شەپۆلێکی بەرینی کولەی دەریایی یان بیابانی کامە ترسیدارترین جۆری کولەیە لە لار عەرەبستانی سعودیەوە بەپەڕینەوە لە فەزای کەندا و هاتوونەتە ناوچەکانی باشووری ئێران و گەیشتوونەتە ئوستانەکانی خوزستان، هورمزگان، فارس، بوشهر، کرمان و سیستان و بەلوچستان. هێرشی ئەم شەپۆلە گەورەیە لە کولە بۆ سەر ئێران جارێکی تر لە ساڵی 1340 هەتاوی ڕوویداوە کە تێدا زیانی گەیاندووەتە 2,500,000 هکتار لە زەویە کشتوکاڵیەکان. هەواڵنیری ئیلنا لە زمان موعین نەمینی مدیری بەرەنگاربوونەوە دژ بە ئافاتی گشتی و هەمەگانی ڕێکخراوی پاراستنی گیاکانی کۆماری ئیسلامی بڵاوی کردەوە کە لە سەرەتای مانگی خاکلێوەوە تا ئێستا نزیکەی 30 ئاپۆرەی گەورەی کولەی دەریایی هاتوونەتە ناوچەکانی باشووری ئێران و لەم ماوەیەدا 30 شوێن لە وەستانی هورمزگانی گرتووەتەوە. لەوێوە کام جۆرە کولەیە بە خێرایی بڵاو دەبنەوە و گەشە دەکەن لەوەها هێز و تواناییەک بەهرەمەندن کە لە ماوەیەکی کورتدا لەسەر ڕێخۆیاندا هەموو سەوزاییەکان لەنێو دەبن و مەزرا و باغەکان بە تەواوەتی نابوود دەکەن. لەم ڕوانگەیەوە ئەمە مەترسیەکی گەلێک جددیە بۆ خەڵکی ناوچەکە و سەرجەم ژینگا. ڕۆژی پێنجشەمبە 29 مانگی خاکەلێوە ڕێکخراوی پاراستنی گیاکانی کۆماری ئیسلامی هوشداری دا لە ئەگەری دابین نەکرانی بودجەی پێویست بۆ بەرەنگاربوونەوەی کولە بیابانیەکان تا دوو هەفتەی دیکە کار لە کار دەترازێ و هێرشی ئەم ئافەتە لە پاڵ لافاودا دەبێتە خێرانێکی تازە بۆ کۆماری ئیسلامی. ئەم ڕێکخراوە پێشبینی کردووە ئەگەر بێت و تا مانگی پوشپەڕی ئەمساڵ بودجەی کافی بۆ کنترۆلکرانی تەرخان نەکرێت، پەرەستەندنی کولەکان هەموو ئێران دەگرێتەوە 125,000 میلیارد تمەن زیان و زەرەر لە بەرهەمە کشتوکاڵیەکان ئەدات. ناوبراو هەروەها دانی بەوە دانا کە لە مانگی ڕێبەندانی پارەکەدا بودجەی جێپێداویستی بۆ کنترۆلکردنی کولەکانی 12 ملیۆن تمەن بەراورد کردووە و داویەتە دەوڵەت. بەڵام سەرەڕای نامەنووسینی زۆر وەزیری جیهادی کیشاوەرزی لەگەڵ وەزیری ناوخۆ و مدیری قەیران تا ئێستا ئەم داواکاریانە بێوەڵام ماونەتەوە و ئیعتباری ئەم بودجەیە لەلایەن دەوڵەتەوە دابین نەکراوە. ئەو ڕایگەیاند ئەگەر بێت و تا دوو هەفتەی دیکە ئەم بودجەیە نەگاتە دەست ئێمە لەو ناوچانە، ئاکامێکی نەرینی خورسی بۆ بەرهەمە کشتوکاڵیەکان بە شوێنەوە دەبێت. لە لایکی دیکەوە فاو ڕێکخراوی خوراکی جیهانیش دوو هەفتە لەمەوبەر ڕایگەیاند بوو کە کولە بیابانیەکان لە دوو لای دەریای سوورەوە خەریکی بڵاوبوونەوە و هێرشی بەرینن بۆ سەر وڵاتانی ڕۆژاوا و ڕۆژهەڵاتی ئافریقا و لەم پەیوەندیەدا هوشداری بۆ ئێران لە حاڵەتی زەردەوە بۆ نارنجی گۆڕاوە. ئەمەش بە واتای زیادتربوونی ئەگەری سەرهەڵدانی زەرەر و زیانی زۆرە بۆ سەر باغەکان و بەرهەمە کشتوکاڵیەکان. ئەم هوشدارەی فاو لەو بارەیەوە جێسرنجە کە بە پێ بەراوردی کارناسانی ژینگەی هێرشی کولە دەریاییەکان تا 5 ساڵی دیکەش لە ئێران بەردەوام دەبێت. مەترسی سەرچاوە گرتو لە کەمتەرخەمی ڕژیم لە بەدووادا چوونی کارناسانە لەو بارەیەوە و تەرخان نەکرانی بودجەی پێویست بۆ بەرەنگاربوونەوەی کولەکان لە ڕاگەیەنەرە ناوخۆییەکانیشدا بڵاو بووە کاتێدا ئاماژە بە سەرهەڵدانی قاتوقڕەی کراوە لە ئێراندا. بێگومان ئاسەوارەکانی سەرچاوە گرتو لە هێرشی کولەکانەوە زۆر واوەترە لەو زەرەر و زیانانەی کە لە باغ و مەزراکانی داوە. وێرانکردنی لەوەرگەکان، مەرداربوونەوەی ئاژەڵەکان و مەلەکان، لە نێوچوونی مادەی خۆراکی و شیرەمەنیەکان، بڵاوبوونەوە و گوازرانەوەی هەموو جۆرە ڤیرۆس و پەتاو و نەخۆشی و گرفتێکی بێهداشتی، زەربەدان لە ژینگە و گەردشگەری بەشێک لەو ئاسەوارانە بووە. بەڵام لەگەڵ ئەوەشدا نیزامی گەندەڵ و دزی کۆماری ئیسلامی ئەو جۆرەی کە تا ئێستا هەزینەکانی پێویستی بۆ بەرەنگاربوونەوە و قەرەبووی زیانەکانی سەرچاوە گرتوو لە لافا و باقی ڕووداوە سروشتیەکانی قبوڵ نەکردووە هیوایەک نییە
ببرو روبونا ولقل عافتي كلكان هزينيك واستو بغريت بو کماری اسلامی گلیگ ممکنه که با صرفی بیت هزینه پیویس لشوینی بشگ لسروت و سامانی خلکیگ که خستو یا نتگریفان یا نوا لسر حلدانی بلا سروش یکن کم کاتوا. دمو دزگای مافیای سپای پاستاران و دزگای پانو برین و گندل روحانیت به حسانی دتوانی ام هزینه دابین کات. تنیا فروشنی بشکی بچوک لناوندی به هزی مالی سرببه تیرای بری وک بنیادی مستضعفان، بنیادی پازده خورداد، ستادی اجرای فرمانی امام، آستانی خودسی رازوی، بنیادی شهید و بسدان ناوندی دزو گندلی تریش به حسانی توانایی دابین کردنی نیازو هزینکان پیویستیان با برنگار بونوی لافا و بوملرزو هرشی کله هیا. کمال اسلامی، تنیا با کم کردنو لیارمتی مالی بیدری غکان بو حزب الله و حماسو باقی روتا کون پرستکان به حسانی دتوانه بو جی پیویس بو برنگار بو نوی بلا سروشتی کان دابین کت. سرجمی سروتو سامانی ام دامزرا و اسلامی سرمایه دارانا پیواندی با جماوری خلکی کریکارو زحمت کشوه هیا. هزین نجومی کانی که رژیم خرجی پرستنی حاکمیتی نکبت باری خویده کت، لدمو دزگای سرکوتی امنیتی و نظامی و تادزیه کلانکانی برپرسان و کسانی سروه حاکمیت اسلامی، سروتی جماوری خلکی ایرانا کل لین رژیم و دزرا و دستی بسرده گیرا و. جماوری خلکی ایران نابه چاوری سرفی هزینه کل لین رژیم و بن بو دابین بون و برنگار بون و لگل بلا سروشتی کان و جیانی کی شایستش کوی انسان لجر حاکمیت اسلامی دا. بلاس روشتیکان هرشه لا کشککانی اوان ناکد. خلکیران ریگه ایکان بچگل هولدان بو رزگار بون نم رژیما نیا. ایما ریگه ایکمن بچگل خباتی ریخراو یگرتوانا بو روخاندنی کماری اسلامی لبردم دا نیا.